لە ئێوارەی ڕۆژی 25 حوتی 2020 لە ڕۆژە هەرە گەرمەکانی ساڵدا وێنەی ئەنجامدانی تاوانێک تۆڕا کۆمەڵایەتیەکانی داپۆشی کچێک تەرمەکەی فڕێدرایە ناودۆڵێکەوە لە نزیک ناحیەی شێخ تەویل کە ئاسایشی سەر بە قەزای دەربەندیخانە قەزای دەربەندیخان 67 کیلۆمەتر لە سلێمانیەوە دوورە و نزیکەی 70 کیلۆمەتر لە کەلارەوە دوورە قوربانیەکە غەریبەیە و تەرمەکەی ناناسرێتەوە کاتێک مرۆڤێک تەنها و بێکەس بێت و زوڵم لێکراو بێت ئۆتۆماتیکی حکوومەت دەبێت خاوەنداریەتی لێبکات لە بارەی ئەم کەیسەوە دادوەر بڕیار دەدات ئاسایشی دەربەندیخان کەیسەکە لە ئەستۆ بگرێت ئیدی دەست بە لێکۆڵینەوە دەکەن خەڵکانی ناو سۆشیال میدیا و ئەوانشی کە گوێ لە ڕادیۆ دەگرن و زیان تەماشای تەلەڤیزیۆن دەکەن بە میدیاکار و ڕۆژنامەنووس هەموو چاوەڕوان دەکەن زانیاریشی نوێ بڵاو بکرێتەوە و خێرا بەدەستیان بگات بۆ ئەوەی بزانن ئایا ئەم کوژراوە کێیە؟ بۆ کوژرا کێ کوشتویەتی؟ چۆن هێناویانە بۆ ئەم ناحیەیە؟ چەند ڕۆژ تێپەڕی ئاسایشی دەربەندیخان بێدەنگ بوو زانیاریان بڵاو نەکردەوە و هیچ دەنگێکی تر لە هیچ شوێنێکی ترەوە نەما بەڵام دوور لە بابەتی میدیا سەرقاڵی لێکۆڵینەوە و کۆکردنەوەی زانیاری بوون خۆیان بە قەستی زانیاریەکانیان دەشاردەوە بەپی یاسا کەیسێک بکەوێتە ژێر لێکۆڵینەوە دەبێت پارێزراو بێت هیچ زانیاریەک لەبارەیەوە بڵاو نەکرێتەوە بۆ ئەوەی لایەنی دەرەکی کاریگەری لەسەر ڕەوتی لێکۆڵینەوەکە نەبێت سەرەتا لە ڕێی کامێرەکانی چاودێری و هاوکارەکانی ئاسایشەوە هەندێک زانیاریان دەستکەوت و ئەو ئۆتۆمبیلەی تاوانەکەی پێ ئەنجام درابوو دۆزیانەوە و لە کەلار دەستیان بەسەردا گرت وردە وردە ئاسایش لە تاوانبارەکە نزیک دەبوو و بە شوێنیدا دەڕۆیشتن لە ئەنجامدا ژمارەیەک کەس دەستگیر کران ئەمانە گومان لێکراو بوو هەندێکیان ئازاد کران و لە ڕێگەیشیانەوە توانیان ژمارەیەک زانیاری وەربگرن لە درەنگانێکی شەودا کەناڵی دەربەندیخان دەستی گەیشت بە زانیاریەک بەم شێوەیە بوو تاوان لێکراوەکە کچە و دانیشتووی شاری سلێمانیە و پەیوەندی بە ناحیەی شێخ تەویل و دەربەندیخانەوە نییە هەروەها تاوانبارەکەیش کوڕێکە و دانیشتووی کفریە بەڵام لە کوردستان نەماوە و بۆ شارەکانی تری عێراق هەڵاتووە ئاسایشی دەربەندیخان توانیان بەدوای زانیاریەکانی تاوانبارەکەدا بڕۆن لە یەکێک لە پارێزگاکانی عێراق بکوژەکە بدۆزنەوە و بیهێننەوە بۆ دەربەندیخان و لە بەردەم دادوەر ئامادەی بکەن پاشەوەی دانی بە تاوانەکەیدان ئاسایشی گەرمیان ڕاگەیەنداویشی بڵاو کردە و دەستگیرکردنی تاوانبارەکەی ڕاگەیە بە پێی ئەو زانیاریانەی لە پشت ڕاگەیانراوە فەرمیەکەوە هەیە کچوو کوڕەکە هاوپۆل و خوێنکار بوون لە قۆناغەکانی خوێندندا پەیوەندێکیان بەردەوام بوو کچەکە لە ماڵی خۆیان چەند جارێک هاوکاری مادی و پارەی بۆ کوڕەکە هێناوە پاڵپشتی مادی کوڕەکەشی کردووە بکوژەکە سەرجەم کردارەکانی ئەنجامدانی تاوانەکەی لە بەردەم هێزە ئەمنیەکان و نوێنەری دادوەردا دووبارە بە شێوەی نواندن ئەنجام داوەتەوە پرسیارەکە لێرەدایە بە بڕوای تۆ بۆچی کوشتی هەرچەندە تاوانبارەکە لە بەردەم دادوەر وتویەتی پێشتر ئاگادارم کردوتەوە ئەگەر ئەم جاریان لەگەڵ من بێتە دەرەوە دەیکوژم
بەڵام کچەکە هەڕەشەکەی بەجدی نەزانی و هاتووەتە دەرەوە لەنجامیشدا کوشتویەتی. لە ڕاگەیەنراوە فەرمیەکەی ئاسایشی گەرمیانیشدا هاتووە و بەم شێوەیە کوژراو خەڵکی سلێمانیە و بکوش خەڵکی شارۆچکەی کفریە و دەستگیر کراوە و دەست بەسەر ئۆتۆمبیلەکەی داگیراوە. کوژراو لە دایگووی ساڵی 1996 و بکوش ساڵی 1995 لە دایک بوو. لە درێژەی ڕاگەیەنراوەکەدا دەڵێت پاش ئەوەی لە ڕۆژی 25 حەوت هێزەکانی یاریدەدەرێتی ئاسایشی دەربەنیخان لە بوونی تەرمی ئافرەتێک لەسەر ڕێگای دەربەنیخان شێختەویل ئاگادار کرانەوە، دەست بەجێ هێزەکانمان گەیشتنە سنووری ڕووداوەکە و سەرەتا لەبەر نەبوونی بەڵگە و ناسنامەی تارمەکە نەناسرایەوە. ڕاستەوخۆ دەستکرا بە لێکۆڵینەوەی سەرەتایی و دەرکەوت تاوان لێکراو. ناوی خا ها را لە دایک بووی 1996 دانیشتووی گەڕەکی کەنەسووری شاری سلێمانی. بەڕێز دادوەری لێکۆڵینەوەی دەربەنیخان بڕیاریدا بە دواداچوونی ورد بکرێت لەسەر کەیسی کوشتنەکە. مافرزەیەکی یاریدەدەرێتی ئاسایشی دەربەنیخان ڕۆشتە شوێنی نیشتەجێبوونی تاوان لێکراو لە پارێزگای سلێمانی و دوای کۆکردنەوەی زانیاری سەرداوەکان لە ڕێگای کامێرای چاودێری و هاوکارەکانی ئاسایشەوە مافرزەکان مانگەڕانەوە بۆ سنووری گەرمیان و لاژێر چاودێری ڕاستەوخۆی بەڕێز بەڕێوەبەری ئاسایشی گەرمیان و باوکاری یاریدەدەرێتی ئاسایشی کفری لە بەرواری 28/2020 توانرا تۆمەتباری سەرەکی دەستگیر بکرێت بە ناوی ها قافرا لە دایکبووی 1995. دانیشتووی گەڕەکی باوەشاسواری قەزای کفری و لە کاتی لێکۆڵینەوەدا دانی بە تاوانی کوشتنی خا ها ڕادا تۆمەتباری ناوبراو لەسەر بڕیاری دادوەری لێکۆڵینەوەی دەربەنیخان بە پێی مادەی 406 یاسای سزادانی عێراقی ڕاگیرا و لێکۆڵینەوەش لەو بارەیەوە بەردەوامە. ئەوەی جێگەی ئاماژە پێکردنە. ئەو ئۆتۆمبیلەی تۆمەتبارەکە تاوانەکەی پێ ئەنجامداوە لە بەرواری 27/2020 لەلایەن یاریدەدەرێتی ئاسایشی دەربەنیخان سەر بە بەڕێوەبەرایەتی ئاسایشی گەرمیان لە ناو شاری کەلاردا دەست بەسەری داگیراوە. ئەمە بەشێک بوو لە ڕاگەیەنراوەکەی ئاسایشی گەرمیان. بە پێی زانیارییەکانی کەناڵی دەربەنیخان ئێستا تۆمەتبارەکە ڕاگیراوە و دانی بە ئەنجامدانی تاوانەکەیدا ناوە و سەرجەم بەڵگەکانی ئەوە دەسەلمێنن کە ئەم کەسە تاوانەکەی ئەنجامداوە و چاوەڕوان دەکرێت لە پرۆسی دادگایی کردنەکەدا هەموو بەڵگەکان بخرێتە بەردەم دادوەری کەیسەکە و بڕیاری کۆتایی لە بارەی کەیسەکەوە لێ بدرێت و بە پێی یاسا تاوانبارەکە سزا بدرێت.